بابونی ادی رافرینو آزاد کردنی خزای کفری لدایسی بهاری 1991 به همان شیوه شار و شارشککانی دیکی هرمی کردستان لو چوارچوه در جمعره یک چالکی جورا جور انجام درن سرطای چالککان للاین هر دو کمیته رخصنی رافرینو کفری یکیتی نشتیمانی کردستان و سردانی کسوکاری شهیدانی رافرین کراو خلاتی یکیتی نشتیمانی کردستانیان پی بخشدا دواتریش للاین هر یک لپیجمرگت دیرینکانو کم اندامانی سنگر و حلمتی که خوین بخشین لنخوشخانه گشتی شارەکە ئەنجام درا. تایبەتمەندییەک هەیە بۆ ڕاپەڕینی شاری کفری کە ویشەوەیە ئەم شارە کە لەدەی مانگی سید ساڵی 1991 ڕزگار کرا ڕژێمی بەعس ئەیوی سنوورێک بۆ ڕاپەڕین دابنێ بۆیە لێرە ڕووبەڕووبوونەوە ڕوویدا هەزار سڵاو لە خوێنی شەهیدانی کوردستانی خۆشەویست بە سەرجەم لەسەر شەهیدانی کفری خاصەتەن ئێمە ڕاپەڕین ڕاپەڕینمان بی ئازادیمان بی بەبوونە یادی بیستساڵی ڕاپەڕینەوە پیرۆزبایی لە سەرجەم خەڵکی کوردستان و بەتایبەتی شاری کفری دەکەین لەم ڕۆژەدا لەدەی سەی ساڵی 1991 جەماوەری شاری کفری بە هاوکاری هێزەکانی پێشمەرگەی کوردستان هەڵسەند بە ڕاپەڕین و داماڵەی دام و دەستگا ڕاپەستەکانی حزبی بەعس هەر لە درێژەی کار و چالاکیەکاندا بەشی چالاکی پەروەردەی کفریش لە زۆربەی خوێندنگاکانی سنووری پەروەردەی شارەکە چەندین شانۆگەری و پارچە شیعر و میوزیک و گۆرانی نمایشکران لەگەڵ دروستکردنی چەندین خواردنی کوردەواری لەلایەن خوێندکارانی خوێندنگاکانەوە ڕاپەڕین دەستکەوتێکی مەزنە ئەمڕۆ هەموو خوێندکاران و مامۆستایانی پەیمانگەی هونەرە جوانەکان جلوبەرگی ئاڵاواڵەی کوردیان لەبەر کردبوو و پیرۆزبایی یادی ڕاپەڕین لە سەرجەم کۆمەڵانی خەڵکی کوردستانەکەم لە میعادەدا کە یادی ڕاپەڕین و گەلی کوردستان و ئازادکردنی شارەکانی کفری و قەرەهەنجیر و دیانە و سەرجەم شارەکانی کوردستاندا بە پێویستمان زانی هەڵسین بەکردنەوەی پێشنگایەکی بیرکاری و پێشنگایەکی شێوەکاری و یادی ڕاپەڕینی کفری و هەر ئازا خۆمانوە خۆشحاڵە دانی و هیواداری ئەم یادە لە هەموو جارێ دووبارە بکرێتەوە من وەکو کچە کوردێک ئەمڕۆ زۆر خۆشحاڵم کە جلی کوردیم پۆشیوە نەک تەنها من بەڵکو ئەبینین زۆربەی ئافرەتانی کورد جلی کوردیان پۆشیوە ئەمە شەستێکی زۆر زۆر خۆش و کوردایەتیەکی زۆر جوانە پیرۆزبایی یادی ڕاپەڕین لە هەموو گەلی کوردەکەم بەتایبەتی لە شاری کفری و دیارە ڕاپەڕین یەکێکە لەو دەستکەوتە مەسنانی کە گەلی کورد بەدەستی هێناوە من ئەمڕۆ زۆر خۆم بەخۆشحاڵە زانم کە ڕۆژی پۆشتنی جلوبەرگی کوردییە ئەمڕۆ لە کفری ڕۆژی ڕاپەڕین بوو بە لە هەمان کاتیشدا ڕۆژی جلی کوردی جیهانی ئافرەتان بوو هیوادارم هەموو ساڵێک وەسەر هەموو ساڵێک ئاوا بە گەشاوەیی بکرێتەوە بۆ ڕۆڵەی گەلو بۆ قارەمانان ئەمڕۆ یادێکە یادی نیشتیمان بسوسێ ساڵ لەمۆ بەرقەزای کفریش وەک هەموو شار و شارۆچکەکانی تری هەرێمی کوردستان لەدەی سێدا ڕاپەڕی دام و دەستگاکانی دەوڵەتی لە دەستگا داپلۆسلێرەکانی بەعس پاک کردەوە و ئاڵای پیرۆزی کوردستانی لەسەر زنجیرە چیایی باوەشاسوار هەڵکرد لە قەزای کفریەوە دڵنیا مەحموود کەناڵی ئاسمانی کەرکووک